زۆربەی زۆری گەنجان بە تایبەتی کوڕان بڵین ئەوەی کە بەسەری زاڵ بێت هەست تێرکردنی خواستە فسیۆلۆجیە جنسیەکانە ئەمە لە کەوانێکە تەبعاً دوای ئینشەڵاگەر بوار هەبێ مەسەری خەونێکی تر هەیە لای کچان کە ئەو خەونە بریتێ لە خەونی هەست و سۆس ئەو خەونەی کە لای ئێمە نییە ئەو خەونەی کە لای تاچی کورد لای پیاوی کورد نییە لە سەرەتای پرۆسەی هاوسەرگیریە ڕەنگە مەسەلەن هەندێک حاڵەت هەیە ئەمە کاتی خۆی دەربڕینی هەست و سۆس لەلایەن پیاوانەوە بۆ ئافرەتان خاتوونی ئەزیز تەماشاکە مەسەلەن بۆ نموونە ئەوەی کە تەسەورکە ئەوەی کە بڕین زۆربەی دوای دە ساڵ یان پێنج ساڵ لە پرۆسی هاوسەرگیری سێشت بڕین زیاتر ڕۆڵی هەیە لەوەی کە ئەو هاوسەرگیریە بەردەوام بێت هەموو جارێک ئێمە بڵین هانی ئەو خێزانانە ئەین کە یەتە بەردەممان مەسەلەن بۆ نموونە هەست و سۆس خۆشەویستی سەرنجدان ئەوە زۆر زار شتی تریش هەیە بەزەوەی کە پێویست بێت بەڵام ئەو هەستە لای ئێمە نامێنێت لای ئێمەی خێزانی کوردی و لای پیاوی کورد نامێنێت ئێبن بە درێژایی دە ساڵ کارکردنم لە گۆڤاری مەسەلەن خۆت بۆچوونیشی هەڵم هەبوو یعنی وا تەسەور مەکرد کە زۆربەی تێکچوونی پەیوەندیە خێزانیەکان پەیوەندی بە بابەتی جنسیەوە هەیە بەس بۆم دەرکەوت دوای ئەوەی کە لە بواری ڕەوەشکاری خێزانیە کارم کرد لە ماوەی پێنج ساڵ تا شەش ساڵە بۆم دەرکەوت ئەوەی ژن ئەیەوێت بابەتەکان زیاتر بابەتی هەستە بابەتی دەربڕینی هەستە بابەتی زمانی خۆشەویستییە بابەتی ئەو پێنج زمانی خۆشەویستییە کە گاری چاپمان بە دەیان محازەرە پێشکەش دەکات کە ئێمە لە خێزانی کوردیە پێی ئاشنانین کە من لە پیاوێک گەپەڕێمەوە تەنیا یەک زاراوە لە هەمبەر هاوسەرەکەت بەکار بێنە خۆشمەوێ مەسەلەن یەک دەستەواژە بەکاری ناهێنێت یعنی ئەکەوێتە عینادی لەگەڵیە